کە ئێمە چۆن بتوانین لە ژیانی ڕۆژانەی خۆمانا پلانێکمان هەبێت، پلانێک دانێین بۆی کە چۆن بتوانین کاتەکانمان، ئیشمان، کارمان، تێکەڵبوونمان، لایەنی کۆمەڵایەتیمان، چوونە دەرەوەمان، کاتی پشوودانمان، یەعنی ئەمانە هەمووی پێویستی بە پلانە. کەواتە ئێمە ئایا توانیومانە کەسێکی تەندروستی بین لە ڕووی لایەنی دەروونیەوە سترێسمان لەسەر نەبێ و ڕۆژانە پلانێکی باشمان هەبێ کە بتوانین کاتەکانمان دابەش کەین بەسەر کارەکانمانا؟ یاخو ئەو پرسیارەی کە ئێستا هەمیشە لە ناو خەڵکا باوە، ئەڵێ وەڵایی من ئیشێکم هەیە دوو سەعاتە بەڵام نازانم بۆ ڕۆژەکەم لێ ڕوات. ئەمەش بۆ خۆی پرسیارێکە. کەواتە ئێمە ئەمڕۆ زیاتر گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کاک ئاراس پێنجوێنی وەکو ڕاهێنەری گەشەپێدانی مرۆیی کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ ئامادەیە گەر بفەرموێت. کاک ئاراس. کاک ئاراس فەرموو. سڵاوت لێ بێ. بەخێر بەیانی بێیت. باش کاک ئاراس. زۆر فەرموو. بەخێر بێیت. سڵاو لێ بەخێر بێت بێیت بەیانی فەرموو باش سپاس زۆر دەکەم. بەخێر بێیت سپاس بۆ ئامادەبوونت. دووبارە بەیانی باش و سڵاوت لێ بەیانتان بێ باش بەخێر زۆر بێیت زۆر بۆ بەخێر ئێوە بێیت سپاس بۆ زۆر تۆ. سپاس. ماندوو نەبن. کە باسی پلان ئەکەین کۆمەڵە چەمکی زۆر جیاواز ئەگرێتەوە بەڵام ئایا بزانین پلان لە خۆ دروستە بێت یاخۆ بێ هەوڵی بۆ بین؟ بە ناوی خوای بەخشندە و میهرەبان و بەیانی ئێوە و تەواوی بینەرانتان لە هەر شوێنێک هەیە پڕ بێ لە شادی و خۆشی و پڕ بێ لە پلانی باش بۆ ئەمڕۆیان و بۆ تەواوی ژیانیان. سپاس. دیارە پلان زانستێکی تەواو گەورەیە لە ئەو زانستانەی کە ئەمڕۆ لە سەر ئاستی دنیا کاری پێکرێ بۆ تەرتیب کردنی ژیانی مرۆڤ و ئەمە فێرمانەکات کە دوور بکەوینەوە لە جۆرێک لە هەڕەمەکی بوون لە ژیاندا. پلان وەکو لە سەرەتای بابەتەکە جەنابت ئاماژەت پێدا گرنگی زۆر زۆری هەیە بۆ ئەوەی کە مرۆڤ بتوانێت دووربکەوێتەوە لەوەی کە نەزانێت چی ئەکا و کاتی لەبەر نەڕوا و کاتی زۆر بە فیڕۆ بڕوا. بۆ یەکەم جار ساڵی 1910 کە ئەم چەمکە بەکارهات لەلایەن کریستین شنایدەرۆی نەمساییەوە بوو، هەستی کرد کە جۆرێک لە ناتەرتیبی هەیە لە ژیانی مرۆڤدا، بۆیە چەمکی پلانی بەکارهێنا. دوای ئەوە ماکس وەیبەری ئەڵمانی هات کە کۆمەڵناسێکی زۆر زۆر بەتوانایە، هات لەسەر ئەوە ئیشی کرد کە ئایا بەڕاست پلان، پلاندانان چی بۆ مرۆڤ ئەکات؟ گەیشت بەوەی کە پرۆسەیەکی بڕیاردانی عەقڵانەیە بۆ گەیشتن بە ئامانجێکی دیاریکراو. لە دوای ئەویش چەند زانایەکی تر هاتن ئیشیان لەسەر کرد، ئەم زانا یەکێک لەوانە گانس بوو کە پێی وابوو بریتییە لە میتۆد و ڕێبازێک بۆ ئەوەی بە شێوەیەکی سانایی و ئاسایی بگەی بە چی؟ بگەی بە ئامانجەکەت. هەموو ئەم زانا گەورە کۆمەڵناسانی کە کاریان لەسەر کرد و چەندینی تریش کە دوای ئەو هاتن گەیشتن بەو بڕیارە، گەیشتن بەو قەناعەتەی کە ئەبێت مرۆڤ ئامانجێکی هەبێ، ئینجا پلانی بۆ دابنێ واتە هیچ پلانێک دانانرێ بە بێ بوونی ئامانجێک چونکە هەر پلانێک دابنرێ و ئامانجێکی لە پشتەوە نەبێ پلانەکە باتڵە بێ و خەیاڵاوی دەرەچێ پلان کاریگەرترین هەنگاوی ئەرێنی بیری مرۆڤە کە سەرەتا دروستە بێ واتە مرۆڤ سەرەتای دروستکردنی هەر پلانێک بە بیر و هۆشی دەست پێکە ئەم بیر و هۆشە تۆ ئەتەوێت کارێک ئەنجام بەی و ئامانجێکت هەیە هەنگاوی یەکەم ئەوەیە کە بیرکردنەوەی تۆ چۆنە بۆ ئەم ئیشە؟ لە دوای بیرکردنەوەکەت، لە دوای ئامادەکاریەکەت یەیتە سەر چی؟ یەیتە سەر ئەوەی پلان دابنێی. کە پلانت دانا، دوای پلان دانان جێبەجێکردنە، دوای جێبەجێکردن چاودێریکردنە، دوای چاودێریکردن بەهێزکردنێتی. کاک سەرکۆ خاتوو پاوان، ئێمە هەمیشە پلانێک دائەنێین و بەجێی هێڵین، لە کاتی جێبەجێکردنا ناچینەوە بە سەروەختیەوە، گرنگی پێ نادەین، خاڵە لاوازەکانی دیاری ناکەین، بەهێزەکانی بەهێزتر ناکەین، ئەمە واکات زۆر جار ئێمە نەگەین بەو پلانە. ئەگەر هەندێک لە بینەرانی بەڕێز ئێستا گوێیان لێ بێ ئەڵێ ژیان چۆن ها وا بڕوا. ژیان چۆن ها وا بڕوا، ڕاستە ئێمە وەکو کۆمەڵگەیەکی مسوڵمان و بڕیاری تاواتیمان بەو قەدەرە هەیە کە ئیلاهی بۆی دیاری کردوین بەڵام لەگەڵ هەر مرۆڤێکا و لەگەڵ هەر کەسێک کە خوا خەڵقی کردووە پەیڕەو و پرۆگرامێک هەیە ئەم پەیڕەو و پرۆگرامە وای داناوە سیستەمێک بەڕێوە بە بۆ نمونە ئەگەر بێت و باسی شتە دنیایەکان بکەین ئامێرێکی کارەبایی دروست کراوە کەتەلۆکێکی لەگەڵ ئەم کەتەلۆکە پلانی ئەم ئیشەت بۆ ڕوونەکاتەوە ئەم ئەم ئامێرە چۆن ئیشەکە چۆن کارەکە چۆن جێبەجێ بێ مرۆڤێک بەم گەورەی کە خوا دروستی کردووە کەتەلۆکێکی بۆ داناوە کە بەرنامەکەی قورئانی پیرۆزە تۆ بێ لەسەر ئەم کەتەلۆکە بڕۆی کەچی سەیرەکەین خۆمان ناتوانین کەتەلۆکێک، ناتوانین پلانێک، نەخشەیەک بۆ ڕێگای ژیانی خۆمان دیاری بکەین تا زۆر بە باشە. سەرکەوتوویی هەنگاوەکان بنێین بۆ گەیشتن بە ئامانج. زۆر باشە. ئێمە هەمیشە ئەڵێین لە پلاندانانا ئەبێ داڕشتنەوەیەکی باشی هەبێت، بەڵام تا چەند پێویستە؟ ئەم داڕشتنەوەیەش پێویستی بە سەلماندن هەیە، لەوانەیە ئێمە پێشتر کارێکمان ئەنجام مابێت و پلانێکمان نووسیبێ، بەڵام سەرکەوتوو نەبووبێتین. ئەمجارە بۆ کارێکی دیکە پێویستە ئێمە پلانەکەمان بگۆڕین، لەبەرئەوەی کە ئێمە سەلمانمان ئەم پلانەی پێشووتر کە نووسیومانە سەرکەوتنمان تیایا بەدەست نەهێناوە. بۆ هەر ئامانجێک پلانی تایبەتی خۆی ئەوێ. واتە تۆ ئەگەر بۆ گەیشتن بە ئامانجێک پلانێکت داناوە و سەرکەوتوو نەبی مانای ئەوە نییە بە تەواوی ژیانت تۆ دۆڕاوە بی و شکست دەهێنی. بەڵکو نا بۆ گەیشتن بە ئامانجەکەت ئەکرێ پلانەکەت بگۆڕی بەس ناکرێ واز لە ئامانجەکەت بێنی. پلان چەند قۆناغێکی هەیە و چەند گرنگیەکی هەیە. بۆ نمونە ئەگەر بێن باسی قۆناغەکانی پلاندانان بکەین یا باسی جۆرەکانی پلاندانان بکەین، پلانمان هەیە ئێمە درێژخایەنە کە لە پێنج ساڵ زیاترە، پلانمان هەیە کە مامناوەندە لە پێنج ساڵ کەمترە و لە ساڵ زیاترە، پلانیشمان هەیە کورتخایەنە، هەر ئەوەی کە ئەمڕۆ من هاتم بۆ ئێرە شەو پلانم دانا، ئەمە پلانی ڕۆژانەیە، پلانی کاژمێرێکە، پلانی هەفتەیەکە، واتە پلانی کورتخایەنمان هەیە لە یەک کاژمێر و دەست پێکا، بەڵام زیاتر نییە لە ساڵێ. هەر کارێک کە تۆ ئەنجامی ئەدەی، ئەو بەڕێزەی کە لێرە ئامادەکاری ئەکا بۆ ئەم بەرنامەی ئەمڕۆ پلانی بەیانی دانەنێت، بەیانی میوانەکانت چۆن حازر ئەبێ؟ چۆن ئەتوانێ پەیڕەو و پرۆگرامی ئەمڕۆ لەسەر وەرەقەیەک با بە تۆ و میوانە بەڕێزەکان بێنە ئەم ستۆدیۆ جوانە و ئێوە جوانترین بەرنامە پێشکەش کەن، ئەم بەرنامەی کە کار ئەکات لەسەر دەروونی خەڵک، لەسەر باشتر چوونی ڕۆحی خەڵک، لەسەر ئابووری خەڵک، لەسەر کۆمەڵایەتی خەڵک. بۆیە هەر کارێک، هەر هەنگاوێک مرۆڤ ئەینێ بە بێ پلان شکست ئەیەنێ. کابانێکی ماڵ ئێوارە ئەیەوێ خوانێک ئامادە بکا. ئەکرێ ئەم خاتوونە بەڕێزە بە عەشوایی دەست بکا بە لێنانی چێشت و کۆمەڵێک خواردن دروست کان، نەزانێ خواردنی چەند کەس دروست ئەکا، چی دروست ئەکا، حەز و ئارەزووی میوانەکانی چین. ڕەنگە سێ میوانی هەبێ و بەشی دە نەفەر دروست کا. ڕەنگە دە میوانی هەبێ و بەشی دوو نەفەر دروست کا. بۆیە هیچ هەنگاوێکی مرۆڤ بە بێ پلان بۆ دانان لە بچووکە وەکو باسمان کرد لە لە کورتخایەنەوە تا مام ناوەند و تا ئەگاتە درێژخایەنی ستراتیجەکەیە بەرهەمی نابێ و ئەگەر بەرهەمەکەشی هەبێ بەرهەمێکی کورت و کاڵی ئەبێ. من خەڵکی شوێنێکی وەکو پێنجوێنم سەیرەکەی لە سەرەتای بەهارەوە ئەم هەموو فەلاحە دەست ڕەنگینە، جوانە، ماندووە، عارەقاویە لە پێدەشتەکانی پێنجوێنا خەریکی چین؟ خەریکی کێڵان و تۆوکردن و خزمەتکردن و دەرمان پێدان تا چی؟ هەتا ئەوەی ئەم بەرهەمەی کە ئێمە ئەیبینین هاوار ئەکات ئەمە تەماتەی پێنجوێن، ئەمە شووتی پێنجوێن، ئەمە بەرهەمی خۆماڵی خۆمان. ئەگەر بێت و پلانی نەبێ، ئەم پلانە کەشاوەرزیەی نەبێ لە سەرەتای وەرز و دەست پێکردنی وچانی بەهێز بۆ ئەوەی کە تۆ بتوانی بەرهەمێکی باش بخەیتە بازاڕەوە بەرهەمت نابێ بۆیە هیچ بەرهەمێک هیچ هیچ ئامانجێک و هیچ بەرهەمێکی زۆر یا هیچ بەرهەمێکی باش بە بێ پلانێکی تۆکمەی بەهێز بەرهەمی نابێت. زۆر باشە کاک زۆر کات ئێستا ئەبینی لە زۆربەی وڵاتە پێشکەوتوەکان ئەگەر پلانیشت نەبێ پلانت بۆ دانێن. ئەوخەنە سەر ڕێچکەکە کە پلانت هەبێت بۆ پەیوەست دەکەنەوە بە کاتەوە بەڵام لای خۆمان لەبەرەوەی زۆر کات شتەکان لە دەستی خۆمانەیە بڕیارەکان لە دەستی خۆمانەیە زۆر جار گرنگ نییە بەلامانە پلان دانێ یاخو پلان دانانێ چاوەڕێی قەدەرەکەین چاوەڕێی واکەین چیمان تووشە بێت ئێمە لەگەڵ قەزا و قەدەر هیچمان پێ ناوترێت بەڵام ئەگەر تۆ بەرنامە ڕێژیەکی ژیانی خۆت هەبێ سەرلێشێوان نەک ئەوەی کە من بە پرسیارێک کردم لەوانەیە زۆربەی بینەرەکانیشمان ئەم پرسیارەی هەیە ئەڵێ وەڵای دوو سەعات کارم هەیە بەڵام نازانم ڕۆژەکەم بۆ هەمووی ڕۆشت و هیچیشم نەمتوانی تیا جێبەجێ بکەم یان ئەڵێ بۆ سەرێ لە دایکە نای وڵای کاتم نیە وڵا کاتت هەیە بەس خۆت نازانی کاتەکان دروست کەواتە من ئەم دوو فەرقە ئەڵێم یعنی بۆ نمونە کەسێکی ئەوروپی ئەزانێ لە چ دەقەیەکا پاسەکەی یەت لە چ دەقەێکا دابەزێ لە چ دەقەیەکا ئیشەکەیەتی لە چ دەقەیەکیشا گەڕێتەوە ئەمە هەمووی پلانە بۆی دانراوە ئەگەر پەیوەست نەبێ پێوەی جارێک دوو جار سێیەم جار ئەبێ دەرچێ لەو سیستەمە. ئێمە کە سیستەمەکە لەبەر دەستی خۆمانایە ئەتوانین بەرنامە ڕێژیەکی باشتر بۆ پلان بکەین بۆی کە بتوانین ژیانێکی ئاسوودەمان هەبێ. ئێمە کە باسی پلان ئەکەین ئەمڕۆ باسی پلانی تاکەکەسی ئەکەین، بەڵام ئەو پلانەی کە جەناب دەفەرمووی پلانێکە کە دەوڵەت دایناوە، پلانێکە کە حکوومەت بەداخەوە لای خۆمان ئاستی بەڕێوەبردنی دەوڵەتداری نەگەیشتووە بەو پلەیەی کە حکومەت ئەم سیستمەی دانا بۆ هەر کەسێک وەکو بڵێ وەکو سکەی قیتار بە ڕێکی بەسەریا بڕوا. لەوێ قسەکەی جەنابتە لە کاتی خۆیا لە هێڵی شەمەندەفەر ئامادە نەبی بەجێت هێڵێ، لە فڕۆکەخانە نەبی بەجێت هێڵێ و لە کاتی مامەڵە و پێداویستیەکان بۆ فەرمانگە و ئیمێڵی کە بۆ دێت حازر نەبی لەو کاتەیا کەس چاوەڕێی تۆ ناکا. بەڵام لێرە وا نیە. لێرە هەم خودی تاک لاوازین لە بەڕێوەبردنی خۆمان و گەیشتن بە ئامانجمان و پلانە هەمانە و هەمیش حکوومەت حکوومەتێکی بەڕاستی تۆکمە نییە. لە هزر و بیر و هۆشی مرۆڤا هەموو پرنسیپەکانی بەڕێوەبردنی چەسپاندبێت. کەواتە ئەمە کاریگەری نەکردووە لەسەر تەممەڵ بوونی خۆمان؟ بە دڵنیاییەوە کاریگەری کردووە لەسەر گرنگییەکانی پلاندانان. ئێمە پلان چەند گرنگیەکی هەیە، بۆ نموونەوەی کە جەنابت باست کرد، پێش هەموو شتێ هەر پلانێک کە داینێیت ئەبێ 80% ی کاتێ بۆ بگێڕێتەوە. ئەگەر نەیگێڕایەوە ئەوە دڵنیابە تۆ شکستت هێناوە. بۆ نموونە گرنگی هەرە سەرەکی لە پلاندانانە کاتە. خوێندکارێک ئێستا بەڕێوەین بەرەو دەستپێکی خوێندنی ئەمساڵ. خوێندکاری دوانزەی ئامادەییت هەیە لە ماڵەوە، ئەبێت دوو جۆر پلان هەبێت، پلانێک کە دایک و باوک دای ئەنێ بۆ منداڵەکەی کە کەمترین سەردان کا، کەمترین میوانی بێنێتەوە بۆ ماڵەکەی، کەمترین هاتە هاوار و کێشمەکێشمی کۆمەڵایەتی و بەینی نێوان ژن و مێرد دروست کا و هەروەها کەمترین ئاڵۆزی دەروونی لە ماڵەوە دروست کا، ئەمە پلانی دایک و باوکە. پلانی دووەم کە ئەبێ خوێندکار دایبنێ، تۆ ئەتەوێت چی بەدەست بێنی، ئامانجی تۆ ئەمساڵ بەس دەرچوونە، فەرموو بایی دەرچوون جواب بەرەوە و بڕۆ خۆت ماندوو مەکە. ئامانجت ئەوەیە جێگە و پێگەیەکی بەرزت هەبێ، ناونیشانێکی ئەکادیمی جوانت هەبێ، خۆرێکی دراوشراوە بی لەم کۆمەڵگایەیا، وەکو باقی ئەو خوێندکارانەی کە ئەمساڵ بینیمان وەزیری پەروەردە و بە پارێزگار و قایمقامیەتەکان و مدیر ناحیەکان ئەچوون شتیان پێشکەشەکردن، خەڵکی بە توانا و خاوەن دەسەڵات و سەرمایەدار ئەچوون ئۆتۆمبێلیان بۆ کڕین، ئەتەوێت لەوانە بی یان ئەتەوێ هەر عادەتی وەکو خەڵکێکی ئاسایی ئەم پرۆسەیەش پاڵ پێوەنێی؟ ئەگەر پلانت ئەوەیە ئەبێ پێش هەموو شتێک گرنگی بە کات بدەی. ڕۆژێ چەند سەعات وانە دەخوێنیت؟ کەی وانە دەخوێنیت؟ چۆن دەیخوێنیت؟ بەداخەوە من زۆر جار لەگەڵ خوێندکارانی دوانزەی ئامادەی دانیشم نازانن چیان ئەوێ و کەی ئەیانەوێ. هیچ خوێندکارێک ئەوانەی کە لە دوای یانزە بە دواوە دەسەکەن یانزەی شەو بە دواوە دەسەکەن بۆ وانە خوێندن مەگەر چەند دانەیەک کە بە پەنجەی دەست بژمێرێ و خوای گەورە بەهرەیەکی تاوەتی پێدابێ ئەگینا ئەوانەی کە لە دوانزەی شەو لە یانزەی شەو دەسەکەن تا بەرەبەیان دەسەکەن بە وانە خوێندن هیچی نمرەی بەرزی بۆ نایە چونکە خوای گەورە وای ئێمە دروست کردووە کۆمەڵێ هۆڕمۆن هەیە لە شەوا ئەڕژێ بۆ ئارامی ڕۆح بۆ جەستە بۆ ئەوەی تۆ پشووی پێ بدەی بەیانی هەستی کە تیشکی خۆر ئەیدا لە زەوی و یەکەم ئاوێزەبوونی خۆر بەر زەوی ئەکەوێ بۆ ئەوەیە کە تۆ هەستی چالاک بی ئەو کاتە کۆمەڵێک هۆڕمۆنی تر دەرەدرێ ئەمە یەکەم گرنگی وەکو پلاندانان لە ڕووی کاتەوە دووهەم ئاسوودەیی ڕۆحیت بۆ هێنێ ئەزانی چیەکەی سەرت لێ ناشێوێ نازانی دەستبەری ئەکرێت خوێندکارێک ئەمڕۆ تاقیکردنەوەی فیزیای هەبێ و دەستبەرێ بۆ کیمیا کەواتە ئەگەر تۆ پلانت دانا بەپێی پلانەکەت ڕۆشتی بەپێی ئەو بەرنامەی ڕۆشتی هەم کاتێ بۆ ئەگەڕێتەوە هەم ئاسوودەیی ڕۆحیت بۆ ئەگەڕێتەوە مرۆڤ سەرلێشێواو نابێ ناکرێت تۆ سەفەرێکت لە بەردەمە بەیانی بە جەنجاڵی و بە ناڕەحەتی و بە شپرزەیی هەستی جانتایەک پێچیتەوە و نیوە شتەکانت لەبیر چووبێ و نیوەی لەوێ بە کۆمەڵێک پارەی گران و خەیاڵی بکڕیت لە کاتێکا لە ماڵەکەی خۆتا هەندێک شت هەیە توانی بیبەی لەگەڵ خۆتا لەو شتانەی کە پێداویستی سەفەری تۆیە ئەگەر دوو سێ سەعات یا شەوەکە یا ڕۆژە پێشەوە خۆتی بۆ ئامادە بکەی هیچ تووشی ئەم گیروگرفتانە نابی. خاڵێکی تر لە گرنگی پلاندانان ئەوەیە لە ڕووی مادی و مەعنەویەوە یانی ئێمە کاتێک بیر لە ئامانجێک ئەکەینەوە کاتێک ئەمانەوێت ئامانجێک بەدەست بێنین کات و ئاسوودەیی ڕۆحی و مادی و مەعنەویەکە گرنگترین شت ئەوەیە ئەو ئامانجەی کە ئەتەوێت خەیاڵی نەبێ شتێک بێت لە عەرزی واقیع بەدەست بهێنرێ ناکرێت تۆ کۆمەڵێک ئامانج بخەیتە مێشکی خۆتەوە، سەقفی زەمەنی بۆ دیاری نەکردبێ، واتە لە ماوەیەکی دیاریکراوە بەدەست نەیە و بڕێک پارە و توانا و مادی خۆی ئەوە لە قودرەتی تۆیا هەیە بۆی تەرخان کەی بەدەستی نەهێنی و لە ڕووی مەعنەویشەوە گیروگرفتی دەروونی بۆ خۆت دروست بکەیت بیکەی بە کۆڵی شێر لە خۆت، ئەمە چیە تۆ ئەتەوێ ئامانجێک بەدەست بێنی پلانەکەت پلانێکی هەڕەمەکی بێ بەرنامەیە لە دوا هەموو ئەمانەیا. ئێمە ئەبێ ئەزموون لە ئەزموونی ئەو کەسانە وەربگرین کە چیان کردووە کە ئەم جۆرە کارانەیان کردووە. من لەگەڵ کاری هاوشێوەیان نیم، بەڵام پێش من چەندین ڕاهێنەری گەورە هەیە لە شاری سلێمانییە کاری ڕاهێنەرایەتی ئەکەن، ڤیدۆیان هەیە، نووسینیان هەیە. عەیب ئەوەیە کە من گوێیان لێ نەگرم، زانیارییان لێ وەرنەگرم، زانستیان لێ وەرنەگرم، چێژ لەو بابەتانە وەرنەگرم و عیلمەکەم کەمێک ئەوەی کە خوا داویەتی زیاتری نەکەم بەهۆی ئەو زانستەی بەوانەوە. ئینسان نابێ بوغرا بێ لە کاتی پلاندانانا بڵێ مادەم کاک سەرکۆ ئەوەندە بەهرەمەندە خاتوو پاوان ئەوەنە بەهرەمەندە لەوە من ئەو بەرنامەیە هەر ناکەم نا وەرە تۆ لەوە شتی زیاتر فێر بە ئەزموونیان لێ وەرگرە شەرم مەکە پێغەمبەری خوا ئەفەرموێ گەر زانست لە صینیش بێت لەو یەعنی لە هەر شوێنێکی دووری دنیا بێت تۆ بچۆ بۆی من لە هەر درگایەک لە هەر جێگەیەک ئامانجێکم هەبێت و بزانم لای کاک سەرکۆ لای هاوڕێکانی لای هەر کەسێک کە ئەزموونی لەو کارە هەیە و پلانەکەی من سەرکەوتووە دا ئەدەم لەو درگایە یەعنی خۆم. وا نا پیشان نادەم کە من پێویستم بە کەس نیە، لەبەرئەوەی مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتییە و بە بەردەوام پێویستمان بەیەکە و پێویستمان بە هەماهەنگیە لەگەڵ یەکە و پلانەکانیش بۆ کاروباری ڕۆژانەیە و ئەو پلانانەش کە جەنابت باست کرد حکومەت کە خەڵکی ڕاوێژکار و بەتوانای هەیە، بەداخەوە ڕەنگە پرس بەو کەسانە نەکرێ یا کۆمەڵێ ڕاوێژکار هەبن لەگەڵ ڕێزم بۆیان پەیان بە هەندێک زانست نەبردبێ یان وا بیر بکەنەوە کە ئەم بە سیستم کردنی هەندێک بابەت لە کۆمەڵگای کوردیە هێشتا کاتی نییە یا ناتوانین بیکەین. هەر هەنگاوێک کە ئەینێین هەتا درەنگتر هەنگاوی بۆ بنێین دوورتر بەدەستی ئەیەنین. مرۆڤ ئەبێ بوێر بێ جا لە خودی خودموختاری خۆتەوە، لە بەئاگابوونی خۆتەوە هەتا ئەوەی کە ئەگەیتە کۆمەڵگایەک کە کاری تیا ئەکەیت. زۆر باشە. ئێمە هەمیشە ئەڵێین هەموو کارەکان ئەگەر لە مناڵیەوە فێری بین لەسەر ئەو ڕێڕەوە ئەڕۆین و لە گەورەییشا دووبارەی ئەکەینەوە. بەڵێ. کەواتە تا چەند پێویستە ئێمە کە مناڵێکمان هەیە هەر کە ئەچێتە قۆناغی یەکەمی سەرەتایی یان با بڵێین لە باخچەی ساوایانیشەوە فێری پلاندانانی بکەین فێری ئەگەر ئەو خۆشی نەزانێ با بە هاوکاری مامۆستاکەی بە هاوکاری دادەکانی یان بە هاوکاری دایک و باوکی لە ماڵەوە ڕۆژانە پێی بتێت تۆ پلانت چییە ئەمڕۆ پێی بنووسرێتەوانێ ئەگەر لە باخچەی ساوایانە لەوچێت جارێ فێری نووسین نەبووبێت با بە لێپرسینەوە بێت ئەمڕۆ بەتەمای چی بکەیت ئەوە لەوانەیە کە گەورەش ئەبێ وردە وردە لەسەر ئەو ڕێڕەوەی خۆی و ئەو ڕێچکەی خۆی هەر بەردەوام ئەبێت. زۆر باشە کورد دەڵێ خوێ گرتێ بە شیری ترشی نایی بە پیری جا ئەم شیریەی کە تۆ باسیەکەی بۆچی نەچین نەمامێکی جوانی پڕ بەرهەمی لێ دروست کەین بۆ قۆناغکانی هەموو خوێندن بۆ نەچین هەر لە ئێستەوە فێری بکەین پلانی شەوانەی تۆ هەموو شەوێک ئەبێ سەعات دە نەگاتە دە تۆ بنویت پێش دە تۆ دەمودانشتبێ پێش دە ئەبێ ئامادەکاری و کردبێ ئەبێ هەندێک شت هەیە هەندێک چیرۆک هەیە کە ئێمە وەکو دایک و باوک بڵێن ئەیخوێنین بۆ مناڵەکان و لە کاتی خۆیان پێیان بخوێنین ئەگەر تۆ ئەمەت فێری مناڵەکەت کرد و بەیانی زوو هەستا ببورن دەست و دەم و چاوی شۆرد و نانی خوارد و چوو بۆ ڕەوزە یاخود چوو بۆ قوتابخانە و هاتەوە لێت پرسیە و پلانەکانە پێ جێبەجێ کرد ئەمە ئەبێ بە خوی شیری ترکی نایە لە پیریشا واتە تۆ نەوەیەکی تەواو تەواو بەهێز و گونجاو پێگەیەنی بۆ ئەم کۆمەڵگایە کە پێویستمانە لە پیریشا خەڵک چاودێریمان بکا ئامۆژگاریمان بکا قسەمان بۆ بکا چ جایەوەی تۆ مناڵێکی جوان هەرچی داری دنیا هەیە ئەوانەی کە گۆچانی لێ دروستەکرێ ئاسای لێ دروستەکرێ ئەبێت لە تەڕیا بیچەمێنی هەر دارێ تۆ بتەوێ لە وشکیا بیچەمێنی ئەشکێ بۆیە ئەم مناڵە هەمان ئەو عاسایەیە کە مامە پیرەیەک بۆ پشتی کۆماوی بۆ بەساڵاچووی دەستی پێوە ئەگرێ و دارە دارەی دووەمی پێوە ئەکات دوای دارە دارەی یەکەمی، ئەو مناڵەی کە تۆ پەروەردەی ئەکەی ئەو عاس ئەو دارە تەڕەی کە بە دڵی خۆ دەیچەمێنی لە سەرەتای پێگەیشتن و تێگەیشتنیەوە بۆ بەرهەمدارکردنی یەکەم خودی مڵاڵەکە خۆی، دووەمیان بۆ دایک و باوکە، سێیەمیان بۆ خستنەڕووی نەوەیەکی تەندروستە بۆ کۆمەڵگا تا سوود بە هەموو لایە بگەیەنێ. بەڵێ هاوڕام لەگەڵ قسەکەی جەنابت، ئەبێ ئەم پلانە لە مناڵییەوە فێری نەوەکانمان بکرێ هەتا کە گەورە بوون شتێکی ئاسایی بێ، ژیان لای عەشوایی نەبێ، ژیان لای هەڕەمەکی نەبێ، هەر کاتێ ویستی لە دەرەوە بێ، هەر کاتێ ویستی لە ماڵەوە بێ. هەموو یاساکانی ژیان لە نێو ئەو خانەوادە بەڕێزەی کە تیایدا وەبەرهەم هاتووە بە ئەنجام بگەیەنێت. زۆر باشە. لەگەڵ ئەوەی کە ئێمە وەکو تاکەکان پێویستمان بەوەیە وەک خۆی بەڕێز ئاماژەی پێیا پلانێکمان هەبێت بۆ ژیانمان زۆر کەسی تەندروستمان هەیە پلانی یەک و دووشی هەیە یانی پلانی یەکەم سەرەکیەکەی هەیە بەڵام هەنگاوی بۆ نێ بەڵام لە شوێنێکا نشێوی یەک بەرزیەک هەبێ لەویا ناوەستێ پلانی دوو بەکارئەیەنێ بزانێ ئایا ئەتوانێ هاوکاری بێ لەوەی کە هەر بەردەوام بێت هاوکاری بێ لەوەی کە شکست نەیەنێت یاخود زۆر جار ئێمە دەستمان ناوەتە کارێک ئەگەر تۆزێک سادەتر قسە بکەم هەر کارێکی زۆر سادەش بێت لەوانەیە تیایا سەرکەوتوو نەبین ئیتر ئەمە با من ئەمە نەوەستێنێت ئەمە نەبێتەوە دیوارە من بوەستێنێ نەخێر ئەتوانی دەست بەری بۆ سەر دیوارەکەش ئەو دیوەرە بینیت ئای پلانی دووت هەبێت ئەمە تا چەند کاریگەری هەیە لەسەر ژیانی تاکەکان. تەبعەن کاک سەرکۆ هەر کەسێک کە پلانێک دانێ مرۆڤ وا فێرکراوە کە جوهد کا و خوای گەورەش ئەوەی داوا لێکردووە یانی هیچ کەسێک لە ماڵەوە دانانیشێت خوا ڕزق و ڕۆزی بۆ بێنێتە ماڵەوە ئیلا ئەبێ تۆ هەوڵ بەی و پلان دابنێی و بۆ گەیشتن بە ئامانجی جا کۆکردنەوەی پارەیە ئامانجی سیاسیە کۆمەڵایەتیە ئابوریە هەر شتێک تۆ ناوی ئەنێی. تۆ دەستی بەرێ خوا ڕزقت ئا ڕەحمەت لە دایک و باوک باشە ئەم پلانە ئەگەر ئەوەی جەنابت دەفەرمووی پلانی ئەی و بی یەک و دوو خاڵی ئەلف و بای هەبێ بۆ مرۆڤ زۆر باشە چونکە ئێمە وا فێر بووین هەر کارێک خوا ویستی لەسەر بێ ئەبێت. و لە کاتێکا نەبوو و تۆ تۆ وەکو بڵێ خوا ویستی نەبوو بوو ئەم شتە بێ و مۆفەق نەبووی تیایا دنیا ئاخر نابێ ڕێگەکەی بۆ ئەگۆڕم وەکو ئەوی جەنابت ئەڵێ لە خاڵ لە دەستی ڕاستەوە ئەچم بۆ دەستی چەپ بەڵام ئەگەر ئەم پلانەی تۆ داوناوە بۆ بۆ ئامانجێ بێ وتمان خەیاڵی نەبێ و ڕەچاوی کات و بەدەستهێنانی ئامانجەکە ئاسایی بێ و سەقفی زەمەنیەکەی بۆ دیاری کرابێ و چێژ و تامێکی هەبێ گەیشتن بە ئامانجەکە جا ئامانجەکە سیاسی ئەتەوێ بی بە کەسێکی ناوداری سیاسی یان نەخێر کەتەوێ ببی بە بازرگانێک یان وەکو وتمان قۆناغی دوانزەی ئامادەیی دەبێ نمرەیەکی بەرز بێنی ئەکرێ ئینسان خۆ ناکرێ خوێندکارێکی دوانزەی وەکو جەنابتە فەرمی دوانزەی ئامادەی کە نەخۆش کەوی تر واز لەو ساڵە بێنێ تۆ با مانگێک نەخۆش بی لە دوای مانگەکە لە ئەو پلانەی کە داوناوە ئەگەر بەم سیستمە بەم ڕێک و پێکیە ڕۆی ئەوا خێر عەلا خێر و ئەگەر نەبوو ئەو پلانی دووەمە بەکارێنی کە جەنابتە فەرمی بەڵێ باشترین جۆر ئەوەیە کە بێت و تۆ دوو پلانت هەبێت، بەڵام بیرمان نەچێت یەکێک لە کاریگەرێنەرەکانی پلان ئەوەیە نەکەی کاتی زۆر پێوە بکوژی، ئەگینا زۆربەی زانایان لەسەر ئەوە کۆکن ئەڵێ یەک سەعات پلاندانان چوار سەعات کاتێ بۆ گێڕێتەوە، بەڵام ئەمە گەر بە شێوەیەکی زانستیانە ئەنجامی و بەڵام ئەگەر بیت و تۆ هەر لە چوارچێوەی پلانا بخولێیتەوە و هەموو ڕۆژێ پلان دابنێیت و کارەکەت ئەنجام نەدەیت و هەنگاوی بۆ نەتێیت نەکەیتە حاڵەتی بڕیاردان پلان وتمان ئەو بیر و هۆش و هزرەی مرۆڤە کە گەڵاڵا بێ لە مێشکیا و ئەیەوێ کارێک ئەنجام با بۆ گەشتنی بە ئامانجێک. ئەمە پێی ئەڵێن پلان. ئەی پلان کەی کۆتایی دێت؟ ئەو کاتەی دەستت نا بە هەنگاونان بۆ بە کردارکردنی پلانەکە و گەیشتن بە ئامانجەکەت، پلان کۆتایی دێت. یەتە سەر چی؟ یەتە سەر ئەنجامدانی و چاودێریکردنی و بەهێزکردنی. بۆیە لە هەموو ئەم سێ خاڵەی کە باسمان کرد بۆ بەهێزکردن باس ئەکرێ. ئەکرێ تووشی ئەو حاڵەتەی جەنابت بێت. بە چی بەهێزیەکەی؟ بە پلانی دووەم، بە پلانی بی تۆ بەهێزیەکەی. مادەم بەهێزکردن هەیە، مادەم چاودێریکردن هەیە بۆ ئەوەی لە کوێ نەنگی و ناڕەحەتی و کێشە و گیر و گرفتێک هاتە پێشەوە بۆ پلانەکانت تۆ چارەسەری بکەیت. هەر شتێک چاودێریت کرد بەرهەمی زیاتر تێدێ، هەر شتێک خزمەتت کرد زیاتر خزمەتت دەکات، بەڵام ئەگەر تۆ بێ پلانێک دابنێی دوایی نەچیتەوە بەسەر وەختیەوە بێگومان بەرهەمی زۆر باشت نایەتێ و لە ئاخیریشدا گلەیی لە بەختی خۆت و ناوچاو و شانس و ئەو قەدەرەکەی کە ئیلاهی بۆی داناوی. زۆر باشە جا کاک ئاراس قسەیەکیش هەیە لای خۆمان زۆر باوە کاتێک کە ئەتەوێ پلان بۆ شتێک دابنێی لە زۆر کەسەوە بیستی ئەڵێ تەگبیر مەکە ئێمە تەگبیرمان پێوە نایەت کەواتە ئەکرێ لەبەرئەوەی کە لەو پلانەیا سەرکەوتوو نەبووە ئەتوانێ بچێت بە کەسانی بە ئەزموون وەکو خۆشت ئاماژەت پێکرد با پلانەکەی لەگەڵ ئەوانا جێبەجێ بکا یان لەگەڵ ئەوانا دەیبڕێژێتەوە لەوانەیە ئەو داڕشتنەوەی خۆی کە کردوێتی لە یەکێک لە قۆناغەکانا هەر نەچووبێتەوە بەسەریا بزانێ ئایا ئەو پلانەی کە نووسیوێتی ئەو قۆناغەی تیا بووە سەلماندوێتی کە ئەم قۆناغەی جێبەجێ کردووە تا چەند ئاسایە لەوەی کە ئێمە پلانەکەی بۆ ئەو کارەی کە ئەمانەوێ با پلانی تاکە کەسیش بێ لەگەڵ کەسانی چواردەورمانا داڕشتنەوەی بۆ بکەین. تەبعەن ئەو قسەی جەنابت زۆر باوە ئەڵێ تەگبیر مەکە تەگبیرمان پێوە نایە بەڵام هەموو ئەوانەی کە وا ئەڵێن وەکو فێڵێک لە خودی خۆیان یا خوا نەخواست لە خوای بکەن لە ناو دڵیانە بەرنامەکان داناوە ئەنجامی بەن بەس لەبەر ئەوەی کە وەکو بڵێ ئاشکرای نەکا ئەگینا بڕیاری داناوە ئەو کارە بڕیاری یاوە ئەو کارە بکە و ئەو پلانەشی هەیە و ئەو تەگبیرەشی لەگەڵ خۆیان کردووە بەڵام ئەخاتە سەعاتی سفرەوە بۆ ئەوەی ئەو کارە ئەنجام با. ڕاستە ڕەنگە شکستی هێنابێ و لە یەکێک لە وێستگەکانی ژیانا پلانی داناوە بۆ گەیشتن بە ئامانجێک، بەڵام نەیتوانیوە. من بڕوام وایە مرۆڤ شکست ناهێنێت، ئەزموون ئەکا لە شکستەکانی. ئەدیسۆن وەکو هەموومان ئەیناسین کە ئەم ڕووناکیە جوانەی لێ بەرهەماو لە عیلم و زانست و مەعریفەکەیەوە چەندین جار وەکو باسەکەن زیاد لە 3000 جار لە دروستکردنی ڕووناکی گوڵەپا شکستی هێنا پێیان وت کاکە واز بێنە تۆ ئیتر مانوو نەبووی لەم شکستە وتی هەر جارە شکستم هێناوە ئەزموونێکم زیاتر کردووە بۆ سەر ئەزموونەکانی ترم کە ئێوە ناوێنە شکست تا ئەو بەرهەمەی لێ بەرهەم هات کە ئێمە لەبەردەم ڕووناکیەکەیا دانیشین کە ئێمە سوودی لێ وەرەگرین بۆیە لە لە زانستی دەروونناسییا ئەکرێ شکستەکان وەکو ئەزموون بەکاربێنێ تا قۆناغێکی گەشاوەی تری ژیانت هەنگاوی جوانتری بۆ بنێین هیوادارم هەموو خەڵکانەی کە کاروباری ڕۆژانەیان هەیە خۆی نەبوونی پلان بەڵایەکی گەورەیە کاک سەرکۆ بەڵام لەو گەورەتر ئەوەیە لە پلانی کەسێکی ترا بیت خەڵکێک بۆ پلانی خۆت بەکاری بێنێ من تەنها ئەڵێم ئەگەر پلانت نەبوو بۆ ژیان تو ئەو خوایە مەیەڵن خەڵک بۆ پلانەکانی خۆی بەکاری بێنێ کە ڕەنگە زۆرمان وامان لێ هاتبێ و لە پلانی خەڵکا بووبێتین دوای ماوەیەک بەکاری هێناوین و کاتێک گەیشتۆتە مەقسەد و بە پەیژە وەک پلیکانە ئێمەی بەکار هێناوە خوا حافیزیت لێ کا لە وێستگەیەکی تر یەکێکی تر بەکار ئێنێت. زۆر باشە من و دوایین پرسیاری خۆم زۆر جار ئێمە ناوەندە ئەکادیمیەکانمان با ئەمە ببەستمە بەیەوە کە باس لەم بابەتە گرنگانە ئەکەین بۆ دانانی پلان و بۆ سیستەمی ژیانی کۆمەڵایەتی و بۆ تێکەڵبوونەکان و بۆ. بابەتەکانی تر لە ناوەندەکە خۆیا زۆر گرنگی پێ دێ بە شێوەیەکی زۆر ئەکادیمیش من نمونەیەکێکێ لە دکتۆرە بەڕێزەکانم من لێرەوە سوپاسی یەکەم کەی و لەم چوارچێوەی زانکۆکەی خۆمان هەموو پلانێکی زۆر گەورەمان پێ هەر خوێندکارێک نەک پلانێک چەند پلانێکی پێ بەڵام ئایا بۆ کاچینە دەرەوە ناتوانین جێبەجێی کەین ژینگە و بارودۆخ ڕێگرە لەبەردەم ئەوەی کە ئێمە نەتوانین پلانەکانمان جێبەجێکەین، بەڵام لە شوێنێکی ئەکادمیا توانین جێبەجێی بکەین. کاک سەرکۆ یەکێک لە گرفتەکانی ئەو خوێندکار کە قۆناغی زانکۆ تەواوەکا دووفاقیەک دروست ئەبێت لە بەینی چیا لە بەینی ئەو مەنهەجەی کە لەوێ خوێندێتی بە شێوەی ئەکادیمی لەگەڵ ئەوەی لە ئەرزی واقیعا بە کرداری ئەیکا یەعنی سەیرەکەی پیاوێکی بەڕێز لە فەرمانگەیەک کاتێک بەشی ژمێریاری تەواو کردووە کاتێ بەشی ژمێریاری تەواو نەکردووە بەڵام تەجروبەیەکی زۆری کاتێ خوێندکارێک ژمێریاری تەواو کردووە ژمێریاری تەواو کردووە پێویستێکی زۆری بە تەجروبەی ئەم پیاوە پڕ ئەزمونە هەیە بۆیە ئالێرەیە ڕاستە بۆ ناوەندە ئەکادیمیەکە پڕ پلانە، بەڵام کە یەیتە سەر واقیع، لە بەڕێوەبردن، لە فەرمانگە، لە کۆمەڵگا، لە دەوائیری حکومی، لە کەرتی تایبەت بێ یا گشتی بێ، تۆ شتەکان زۆر جیاوازە. یانی ئەو کەسەی کە لە عیلمی کارگێڕی ئەخوێنێ، من زانستی کارگێڕیم خوێندووە، ئیدارەم خوێندووە، لە ئەرزی واقیعدا ناڵێم هیچ ئیشم پێ نیە، شتی وا نیە، هەرچی یاسا کارگێڕیەکانە لە سزادانی، لە بەخشینی، لە موکافا و ئەمانە هەمووی لە یاسای لە عیلمەکە ئەیخوێنی، بەڵام کە یەیتە ناو واقیعەکەوە کۆمەڵێک شتی تر یەتە بەر دەمت، یەتە بەر دەستت کە بەربەستە بۆ زانستەکە، چونکە لێرە تەجروبە ئەکرێ، بە تەجروبە ئەگەی بەم شتانە، بەڵام لەوێ نا، هەر بەو زانستەی کە لە ڕێی زانکۆ و پەیمانگاکانەوە ئەخوێنرێ، بۆیە ئەو دکتۆرە بەڕێزە کە فەرموویەتی 100% لەگەڵیام، کە فەرموویەتی خوێندکارێکی زانکۆ تا لە ناوەندی ئەکادیمی زانکۆیە چەندین پلان ئەتوانێت جێبەجێ بکا بەڵام کە ییتە دەرەوە شتەکان زۆر زۆر جیاوازە بۆیە ئەبێ بگەیتە قەناعەتێک ئەزموونی ئەو کەسەی کە تەجروبەی هەیە لەگەڵ ئەو زانست و عیلم و مەعریفەی کە خوێندوتە لە ناوەندێکی ئەکادیمی گەورەی وەکو زانکۆ کە سوپاس بەخوا زانکۆکانی سلێمانی من زانکۆکانی کوردستان بە شێوەیەکی گشتی من من دڵم پێیان خۆشە یانی هەر کەسێک شتی وڵات و جێگە و پێگەی خۆی پێ کەم بێت زۆر خەتەرە ئێمە ئەگەر ڕاست دەکەین نەقدمان هەیە و ڕەخنەمان هەیە وەرە ڕەخنەی دروستکەر بنیادنەر لە زانکۆ پەیمانگاکان بکە چیت پێیە بۆ باشترکردنی ئەم بارودۆخە نەک بێی تۆ ئەونەی تر تووشی داڕمان و ڕوخانی بکەی بۆیە بەڵێ ئەبێ بە هەردووکیان چ لە ڕووی مەعریفەی ئەکادیمیەوە چ لە ڕووی ئەزموونەوە هەردووکیان پێکەوە گرێ بدەی تا بتوانی ئامانجی گەورە ئەو کەسەی کە تەخەروجی کردووە ئەو کەسەی کە ئەم بەشەی تەواو کردووە ئامانجی گەورەی تیا بەدەست بێنێت. دەستەکانت خۆش بێت. سپاس بۆ ئامادەبوونت. بەهیوای ئەوەی کە بتوانین ئێمە وەکو تاکەکان هەمیشە بتوانین پلان بۆ ژیانی خۆمان دانێین هیچ کاتێکیش درەنگ نییە لەوەی کە تۆ جارێکی تر بیرێکی کە بکەیتەوە کە بتوانی ئایا ئەمەی کە تۆ پێیا تێپەڕەبی ڕێگایەکی تەندروستە یاخود ڕێگایەکی خراپە بەڵام ئەتوانی لێیا بۆستیت و بتوانی خۆت لەگەڵ خودی خۆتا پلانێکی باشتر دانێیت ئەگەر نەشتوانی پرس بە کەسانی بە توانا و بە ئەزموون بکەی بۆی کە بتوانی پلانێکی باشت بۆ ژیانی خۆت هەبێ هیچ کاتێکیش پرس کردن ئەو وشەیەی کە من پێم ناخۆشە هەموو کاتێ گەر ناوی بەرم عەیبە نییە عەیبە ئەوەیە کە نەیزانیت عەیبە ئەوەیە کە شتێکیان پێ وتی تۆ نەتوانی هیچ جوابێکت پێ نەبێ بەڵام ئەگەر پرسیارت کرد تۆ لەوە گەورەتری کە خۆت بیرت لێ کردۆتەوە دووبارە سپاس بۆ تۆ کاک سپاس بۆ ئاراس ئێوە دەستەکانت ماندوو نەبن خۆش بێ سپاس بۆ بینەرانی سپاس بەڕێز. بۆ تۆ زۆر دەست سپاس خۆش. بۆ ئامادەبوونت.